سەری کوردیان بەرز کردوێتەوە داستانی زۆر قارەمانانە تۆمار کرد بە تایبەتی ژنانی کۆبانی کە بینیمان چۆن سەری ژنانی کوردی بەرز کردەوە وارە ئەمڕۆ پەیکەری شەید ڕەنجین کرایەوە کە ئەویش هەر ئەو خانمە تێگۆشەرە بووکەوە جانی خۆی بەخت کرد ئەو فەرماندەژنە بووکە لە پێناوی کوردستانە جانی خۆی بەخت کرد دەستپێچە مەراسیمە تکایە بە بێدەنگی هەمومان بەیەکەوە ساتێک بە پێوە بۆ جانی پاچی سەرجەم ژنانی چالاکوان و سەرجەم شەهیدانی کوردستان و سەرجەم شەڕبانانی ژنان بە بێدەنگی ساتێکە وەستین تکایە بە بێدەنگی سواسانەکەین تکایە گەرتوان هەیە منی بگەڕێنەوە بۆ ناو ئەم چایخانەیە دەستپێچی مەراسیما بە سرودێکی گەریلای شۆڕشێری شەڕبانی ژنان پێشمەرگەکانی کۆبانی لەلایەن مامۆستا نەجم محەممەد با بفەرمێت پێشکەشتانەکە ژنە گەریلا و ژنە پێشمەرگە و ئەو ژنە زەحمەتکێشانەی کە لە شاری سلێمانی لە شارەکانی کرا خەریکی دەستفرۆشی و کنگرفرۆشتن و سەوزەفرۆشی ماسە جەژنی ماسە ڕۆژی جیهانی ژنان دەنگ هەڵێنە دژ بە نەزمی پیاو سالاری تێبکۆشە بۆ ئازادی بەرابەری وەرە خەبات بکەین پێکەوە تا چەوسانەوە ببرێتەوە آزادی خولیا یکسانی لشارانەوە وا هەموو هاتووی خەونی ئازادی خولیا یەکسانی باڵی پێگرتووی بەرەو ڕووناکی نانیشینەوە هەتا کۆبانی باڵی پێگرتووی بەرەو ڕووناکی نانیشینەوە هەتا کۆبانی کۆبان ئێمەیە ئێمە کۆبانی خەونی ئازادی خولیا یەکسانی کۆبان ئێمەیە ئێمە کۆبانی خەونی ئازادی خولیا یەکسانی شۆڕش و گیانی بەرخۆدا پێناسەی نوێژم ئەی ژنی کۆبان بەژمت بڵندا وەک بەژنی هەتاوە لە سەنگەرای شان بەشانی پیاو و خاندت قەڵای پیاو سالاری بەژنی شەڕابان ئێستە نەودایی ڕوخاندت قەڵای پیاو سالاری لە هەموو جیهان ئێستە نەودایی ژنی شۆڕژێر کیژی کۆبانی مارشی ئازادی نەغمەی یەکسانی ژنی شارەبان کیژی کۆبانی مارشی ئازادی نەغمەی یەکسانی
ژینە جەنگی ئازاو نەترسی تان مارەکەی کۆنە پەرستی ورە و ئیرادەی بەرزی ئینسانی تاریکی شەقت کیژی کۆمانی شکاندت تەوقی ڕەشی کۆلێتی ساندت کۆت و بەندی دیلێتی شکاندت تەوقی ڕەشی کۆلێتی ساندت کۆت و بەندی دیلێتی ژنی شۆڕژێ کیژی کۆبانی مارشی ئازادی نەغمەی یەکسانی ژنی شارەبان کیژی کۆبانی مارشی ئازادی نەغمەی یەکسانی ئەمەسانە لە هەموو ڕووداوەکانە لە هەموو ساتە جوارەکانە هەڵوێستێ بوو ئەسترودەکانی ئامادە بوو. ئەلۆ پیرۆزبایی هەشتی مارس لەسەر چەم ژنانی جیان و ژنانی کوردستانەکەم. هەرچەنە ئەمڕۆ هەشتی مارسە بەڵام هەمووی لە ئافرە دەبینێت، یعنی ئەمە نیگەرانیەکە لای من. شاعیرێک دەڵێت ژن بەهەشت و دۆزەخە لە یەک کاتە، ژیان پێشن شانە، ژان بە ژنەوە چوانە. ئەم هۆنراوەیش هۆنراوەی شاعیری هاوڕێم ڕێبواری دەلاکە. بۆ هەموو ئەو ژنانە، بۆ هەموو کچە شەرفانانە پەیوەندی بە هەموو کچانەوە هەیە کە بەتایبەتی شتی دەستەکە کە ئەبینم هەمویانە و کچانە لە ماڵەوەن کە دانەمەزراون خەریکن ئەو کاراناکەن. زۆر پیرۆزباییان لێکەم، داواشتان لێکەم بێدەنگی هۆڵەکەم پارێزن، بەتایبەتی ئەوانەی کە لەو سوچەوەن. فەرقی ئەو ئەم کچانەی تر نییە، فەرقی ئەو ژنانەی تر نییە. ئەم ڕۆژەتان کردە سمبول، شەوگارتان کردە خۆرەتاو، هەرستان بە دیری هێنا، ئازادیتان خستە پێشاو. توانای ئێوە لەبیر ناکەین ئێمەی گەنجان و چینی پیاو. ئێوە دایکی شەهیدان و خوشکی لاوی تێکۆشەرن، ئێوە کۆتری ئاشتین هەڵۆی ناو سەنگەری شەڕن. بۆیە پێڵووی چامانە تا سەر بۆ ژنانی کوڕ ڕاکەین، بڕیارمان باوە تاکو هەین هەروەکو تاش لەسەرتان کەین. ئیتر سپاس. لە کاتێکە ئەمڕۆ ڕۆژی ژنانە، ئێمە چەندین ڕۆژە بانگەوازمان بۆ کردووە. ئەمە سێمین ساڵە کافترەیەکی دووری زەردەشت و چاخانەی شەعب بەخۆبەخش لەگەڵ کۆمەڵی هونەری میلی ڕۆژی ژنان پیرۆزەکەین. زۆر بەداخەوە ژنان خۆیان ئەتوانم بڵم پار لەم ساڵ باشتر بوو، ئەبێت ساڵ بە ساڵ بڵین خۆزگەم بە پار. ساڵی پار و پێرار تقریبان 2,000 ژنی ئەم شارە هاتام ئەم چاخانەیە بە جلوبەرجی کوردی جوان و ڕازاوەوە. هیوادارم ژنان خۆیان ئەو ڕێچکەی بشکن، دوێرانە بێنە مەیدان. من هەموو جارێک دووپاتێکەمەوە لە تابلۆکەی چاخانەی شەعب نووسراوە چاخانەی شەعب، بەڵام نەنووسراوە تەنها بۆ پیاوانە. ژنان خۆیان نایەن، دوای گلەی لە پیاوانەکەن، ئەڵە کۆمەڵگەی ئێمە پیاو سالاریە، ئەوە حەقی خۆیانە. لە ژنانی چالاکوانی بەتایبەتی ئەوانی کە لە پەرلەمانان یا لە بواری مافەکانی ژنانە، یەکێک لەو بە ڕێزانە خاتو ڕێزانە، ڕێزانی شێخلێر بە فەرمێ بێتە ئێرە. حەزەکەم خۆیان باسی ئەم ڕۆژەتان بۆ بکەن. خاتو نەجیبە، بەڵە باش، خاتو نەجیبە ئامادەیە بە فەرمێت. خاتو نەجیبە یەکێکە لە چالاکوانەکانی بواری مافی ژنان. ئازان سڵاتان لێبێ. زۆر خۆمان بە خۆشحاڵە زانین کە ئێستا لێرە بێکۆ بووینێتەوە بۆ مەراسیمی هەشتی مارس کە ڕۆژی جیهانی ژنانە.
دیارە من پیرۆزبایی ناکەم لەبەرەوەی ئەو ڕۆژە جەژن نییە لێرەوە سەری ڕێز و نەوازش بۆ هەموو ئەو ژنانە دادەنوێنم کە بوونەتە قوربانی دابوونەری تێک و یەکێک لە ئامانجی ئێمە هاتنمان بۆ چایخانەی شەعب بۆ ئەوەی لێرە لەگەڵ هەموو پیاوانی ئازیزی وڵاتەکەمان بێکەوە چاکوچۆنیەک بکەین یاخود بیرروڕایەک بگۆڕینەوە بۆ مەبەستەی کە بزانین ئێمە هەتا لەناو کۆمەڵگا لەگەڵ پیاوانە تێکەڵ نەبین و ئەو تێکەڵیە دروست نەبێ لێک تێگەیشتن و گفتوگۆ دروست نەبێ و ڕێز لە یەکتری نەگرین کۆمەڵگەی ئێمە پێش ناکەوێت بۆیە ئێمە زۆر پێویستیمان بەو هەماهەنگی و لێک تێگەیشتن و گفتوگۆیە هەیە و بۆ ئەوەی ئەو پەیامەش بگەێنین کە هیچ شوێنێک مۆرکی تەنها یەک ڕەگەزی پێوە نییە چ ژنان بێت چ پیاوان بێ هەموو تاکێکی کۆمەڵگا دەتوانێت هەر کوێیەکی پێخۆش بێ لە چایخانەوە بیگرا هەتا هەموو شوێنە گشتەکان مڵکی هەمومانەوە هەمومان بە مڵکی خۆمانی ئەزانین و بۆیە بە خۆشحاڵیەوە هاتینە ئێرە بۆ ئەوەی ئەم نەریتە بشکێنین کە بە تەنها پیاوان بتوانن بێن بۆ ئێرە یاخود هەر شوێنێکی تری شعبی هەبێت ئێمە بە مافی خۆمانی ئەزانین بچین و ئەو تێڕوانینە بشکێنین و بێگومان خۆمان بە کەمتر نازانین لە پیاوان لە هیچ کایەکی کۆمەڵایەتی بێ سیاسی بێ ئابووری بێ و ئێمە دەبێ هەوڵ بدەین و پێویستیمان بە هاوکاری و هەمانگی هەموو لایەکەیە بۆ ئەوەی بتوانین خەباتی بزوتنەوەی ژنان پێش بخەین بۆ مەبەستەی بتوانین ئاڵوگۆڕێک بکەین ئاڵوگۆڕ لە پرسی ژنانە ئاڵوگۆڕ لە ژیانی خێزانەکانە بۆیە تا کێشەکانی ژنان چارەسەر نەکرێ خێزانەکان ئاسوودە نابن و زۆر سپاس جارێکی تر بۆ دەرفەتە و خۆشحاڵ بووین دەستخۆشی لە ئامادەکارانی ئەو مەراسیمە دەکەین زۆر سپاسانە من خۆم زۆر بە خۆشحاڵە زانم ئەمڕۆ بەڕاستی وەکو ڕێزانی شێخ لێر سەردانی چایخانەی شەعب کردووە وەکو ڕێزان یەکەم جارمان بێمە ئەم جێگایە بەس بەڕاستی جێگایەکی زۆر جوانە خۆشتان هەیە بۆیە دایم لێرەن لا ئەخێر من نامەوێت خۆم دروستی کەم ئەگەر خۆم دروستم کرد چونکە ئەمە مڵکی سلێمانیە مڵکی هەموو ژنان و پیاوانە لەبەر ئەوە داواکەم لە هەموو ژنان هەرچەنە زۆر لە ژنان سەردانیان لەمڕۆ بەدواوە وەکو ڕێزان ئەگەر هەفتانە لێرە بن سەردانی ئەم شوێناکەم چونکە پێکەوە با پێکەوە دانیشتن بکەین پێکەوە لێک تێک بگەین لەم شوێنە ئاساییە لەگەڵ چاخواردنەوەیەکی کوردانەیە چاخواردنەوەیەکی شەعبیانەیە من زۆر خۆشحاڵم و سەیری وێنەکانیشم کرد بەڕاستی زۆر کەم وێنەی ژنی تایە هەر ئەمڕۆ من داوام لێکردن کامەوێ ئەمڕۆ وێنەی ئێمەی تیابێ بۆ ئەوەی بتوانین ئەم جێگەیە بە ماڵی خۆمان بزانین چونکە ئەمە ماڵی هەموو ژنان و پیاوانی ئەم شارە خۆشەویستەیە ئێمە هەمیشە ڕێچکە شکێن بووین شاری سلێمانی و جارێکی تریش لەم جێگایەوە لە چایخانەی شەعبەوە جارێکی تر ئێمە دەست پێکەین زۆر خۆشحاڵم بەبینینی ئێوە بەم جێگا خۆشە بەم دەستخۆشیش لەم گروپە نازدارە ئەکەم کە ئەمڕۆ بە هەر شێوەیەک بێ تعبیرێکیان کرد بۆ یەکسانی نێوان ژنان و پیاوان زۆر خۆشحاڵ بووم ئێمەش بەڕاستی حەزەکەین خانمان ئەو ڕێچکەیە بشکێنن تکە ئەگەر هەمومان ببێتەنی گوێ بگرین لە یەکتری تێگەین من هاوڕێیەکی ئەمریکیم پێویستە وتی ئەوە پیاوان دایمە بۆیە زۆر شەڕەکەن هەر پیاو بە یەکەوە چاخۆنەوە پیاو بە یەکەوە چن بە خواردنەوە وتی دانشن باسی چیەکەن باسی نۆعی دەمانچە و سیلاح و کڵاشکۆف و دوای بێ بە شەڕ ئێمەش حەزەکەین ژنان خانمان خوشکان هاوسەرەکانمان هاوڕێکانمان خۆشەویستەکانمان بێن لەگەڵمانە بەیەکەوە چای بخۆینەوە لێرە بۆی لە یەکتری تێبگەین و بەڕاستی لە توگوتیژی دوور بکەینەوە جارێک تریش دوو پاتێکەمەوە لە چاخانەی شەعب نەنووسراوە تەنها بۆ پیاوانە ئەوانمان خۆیانە بێ بوێر بن خۆیانە بێ بوێرن بێنەم جێگایانە ڕێکخراوی حەوەی شوبات پیرۆزبایی 8 مارس لە هەموو ژنانی هەر چوار پارچەی کوردستانەکە سوپاسیانەکەین حەزەکەم زۆر کاتەکە بە وتار نەبینە سەر چەند گۆرانیەکتان پێشکەشەکەین دوا بەدوای ئەوە ئێمە ئاهەنگێکی زۆر تایبەتمان بۆ ئامادەکردوون دیارە چەندین گۆرانبێژی ناودار و خۆشەویست ئەمڕۆ ئامادەن بەخۆبەخش بێنێرە بەڵام جارێکتر دوو پاتێکەمەوە تکایە ئەو برادەر کاگەمیر شعرێکمان تکایە بێدەنگی برایان خوشکان دەبووم بە تەوقەیەک بەلاسەری پەرچەمتەوە یادەبوومە پیرۆزەیەک لە تەنیشت خونچەی دەمتەوە یادەبوومە گوڵیەخە و
بۆنم دەکرد بە سێوتەوە یا دەبوومە جامۆڵکەیەک لێوم ئەنا بە لێوتەوە ڕێکخراوی ئاشتی خوازی جیهانی پیرۆزبایی ئەم ڕۆژە لە سەرجەم ژنانی کوردستانەکە زۆر سوپاسیانەکەی بڕیار بۆ ئەمڕۆ هونەرمەند ئەحمەد دەروێش ئەگەر لە هەر جێگایەک بێت گوێی لەمانە هەموو ئارەزوونەی خۆیان لێرەکە شانبەشانی براکانیان لێرە چالاکیان ئەنجام بایە هونەرمەندی میلی دەنگخۆش سەنگەر کەمال ئاهەنگەکەمان بۆ ڕازێنێتەوە بە چەند گۆرانی و بەستەیشی خۆش هەڵپەرشێش بۆتان هەیە بەڵام ژنان وەکو باسمان کرد پیرۆزبایی لە سەرجەم خوشکان لە سەرجەم ژنان هیوادارم لە ژیانە ئیدی چیدی بە چاوی کەم سێر نەکرێن و هەمیشە وەکو پیاوان سێرکردن خۆشیان هەمیشە هەروەکو پیاوان تەسەڕوف بکەن هەمیشە هەر چالاک و وەکو ژنانە من لە ڕێی یەک ستانیەکەی گۆرانیش گۆرانی تاک میدیای خۆشەویستە پێم خۆش بۆ لێرەوە ڕۆژی ڕەمازان فەرزە نە سونەتە و نە قەرزە ڕۆژی ڕەمازان فەرزە نە سونەتە و نە قەرزە من حەزەتی داودنیم بە ڕۆژ و بەم سوار وەرزە یادی قەبر و قیامەت دڵم دێنێتە لەرزە نەوی بوو لە ڕێی دۆستە ئادابی جوان و لەرزە بەهەش لە شێر پەیدا بێ بەهەش لە شێر پەیدا بێ حتمەن ژن گەورەی عەرزە حتمەن ژن گەورەی عەرزە یەک سڵاو دوو سڵاو سڵاو بە قوربانم سەد سڵاو هەزار سڵاو بە پیای چاوی جوانم تاکەیەوە بنێرم نەخۆشم سەردانم کە تاکەیەوە بنێرم نەخۆشم سەردانم کە ڕێم درە زەرورە بمبورە وەرا دەستەم لانم کە وەرا دەستەم لانم کە چۆتە دڵ و گیانەوە دەستڕۆکەیەک بنێرە بۆ شفا و دڵدانەوە بەڵێ پەڕۆ بیدعەیە دوورە لە ئیمانەوە کراسی یوسف پەڕۆ بوو بینایی گەڕانەوە بینایی گەڕان ئەرێ یەک سڵاو دوو سڵاو سڵاو بە قوربانم سەد سڵاو هەزار سڵاو بە پیای چاوی جوانم تاکەیەوە بنێرم نەخۆشم سەردانم کە تاکەیەوە بنێرم نەخۆشم سەردانم کە ڕێم برە زەرورە بمبورە وەرا دەستەم لانم کە وەرا دەستەم لانم کە پێشکەشە بە هەموو ژنان بە تایبەتی چکە ڕۆژیەوانە ئینجاوە پیاوان چم بۆ بانە بۆ منە
زارا ژیان دیدەم زارا دەچم وڵانە بۆ مناری چێ هەی وەی زارا ژیان دیدەم زارا بۆ لە یاران بۆ پەجێلێ هەی وەی زارا ژیان دیدەم زارا بە بڕوە یارم بۆ لەنجە و نارە سبح و ئێوارە مەچکەر زارا هەشتی مارس دیدەم بامبارە هەی وەی زارا ژیان دیدەم زارا چون هەشتی مارسە جنتاشی سارە هەی وەی زارا ژیان دیدەم زارا سایه کبرامه زری عیاری اجنی دلنا لی وکونی بخش کردی بکنی یا بگذار کاری بکرول ور بری و شاوروان منتاکی شاوروان منتاکی برای بەڕێز خۆشەویست کاک کامیل قەرەداغی بەناوی ڕێکخراوی ئێسنا بۆ فەلسەفە و بیری زەردەشتی پیرۆزبایی لە ڕۆژی 8 مارسەکە لە هەموو ژنانی جیهان بە تایبەتی ژنانی کوردستان هەروەها ڕێکخراوی زەردەشتیانی کوردستان پیرۆزبایی گەرمیان هەیە بۆ سەرجەم ئامادەبووان لەگەڵ ڕێز و خۆشەویستیان بۆ مولایەک ئەمڕۆ بڕیار بوو چەند خانمە گۆرانیبێژ و خانمە شاعیرێک لێرە بن هەرچەندە بەڕاستی تەنها یەک خوشی بەڕێزمانەویش نەرمین خان نەرمین ڕەزا کە هەموو کاتێک لە چالێژەکانە بەڕاستی ئەتوانم بڵێم ئەو خانمەیە کە بوێرانە هاتوتە مەیدان و هاتوتە کافتریاکەی ئێمە کافتریای زەردەشت و لێرە چەندین جا بەشداری ئەم جۆرە کار و چالێژانەی کردووە دواتر تەکلیف لێ ویشەکەی نەبێت گۆرانێکمان پێشکەش بکات بەس ئێستا ناجارە بە ئارزوی خۆی Aman
نفسود عمرو تشاون نفسود داير نيم شاركايا منو سبو لا يخازني بلا مارك من بلا مارك يا جود سايقي ميلا جيرين جود سايقي ميلا جيرين عشق لا يديني هاور ولا جيرين عشق لا يديني هاور ولا جيرين أمان دكتور عمرو تشاون دكتور أمان دكتور عمرو تشاون لا يقادر أقوى مرك من مبشمرك يا هرداي بلا شما داي يمروح واضح هرداي بلا شما هريضين مجنون ليلي وليلى ناري هريضين مجنون ليلي وليلى ناري نسمك ونسمك هري نسم بوهل ناجري نسمك ونسمك نسم بوهل ناجري هري المتورة مرة ليلي خدا وغيري هري المتورة مرة ليلي خدا هرب باوك بلي جواني نشيتيك هرب باوك بلي جواني نشيتيك هرتو بدابن والله ما عفويك هرتو بدابن بيديك ما عفويك هاي خلاص الباراني خل عظمنا في وقت خلاص الباراني خل عظمنا في وقت كم يا عادل والدم شويوه الله كم يا عادل والدم شويوه سنزانم فقري ورامي فارسنزانم وزماني ما سوي فزاد وجيانم وزماني ما سوي فزاد وجيانم هاي خلاص الباراني خلا عظمنا بيوه خلاص الباراني خلا عظمنا بيوه والدم وشويوه الله كمرم يا عزيز والدم وشويوه
قرم شامل وخوار بيلن قلك الله قرم شامل وخوار بيلن قلك الله ومشيت بالات بسد شيخ واصحاب ومشيت بالات بسد شيخ واصحاب اري وي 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 ناس قول جوان خي ستلا لندن شبك فيري شابي كامراني بينو بمدري ما تشنوش من باب تسني بينو بمدري ما تشنوش من باب تسني درد درمان زارا هنار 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 درد درمان زارا ومشيت جيوان حقني من ببيارا حقني لا من بردا وشكم شابي ويارا حقني لا من بردا وشكم شابي ويارا اري وي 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 ناس قول جوان مخي صوت لالانداني شبك فيري شابي كبري بينو بمدري ما تشنوش بباب تسني بينو بمدري ما تشنوش بباب تسني دووبارە پیرۆز بێ ڕۆژی خانمان من تیزام زۆر بۆ داوای لێبوردن دەکەم لەو خانمە بوێرانەی ئەمە سێمین ساڵە لە مەراسیمە لە چاخانەی شەعب و پێشەوەش لە چەندین چالاکی کافتەیەکی توریزە دەشت و سەرجەم کارە خۆبەخشەکان بۆ ڕێکخراوی جەستەبەخشان و ڕێکخراوی نابینیان و مناڵانی تاراسیمان لە هەموو چالێکێکا بەشدار بووە سوپاس یەکەین